هونەرمەند نینا جەمال ئەڤریکەل پایتەختیە لە هەولێرا پایتەختە و کاری خۆی سیدی تێتن ئەگەر تا بمەدا با دیارکردن کاری سیدی تە گەشتی حتا کیفە دێ چاوە بی. سیدەکەم هێشتا کەمێکی ماوە تاتی complete نەبووە. هەشت track ە، دوو ئاوازی بادینیە و دوانیشی هەورامیە، چوارەکەی تریشی سۆرانیە، چوارانە سۆرانیە، چواردانە سۆرانەکە هەر چواری هینی هونەرمەندی بەڕێز ڕای شاملە ئاواز و هۆنراوەی، دووگرانە هەورامەکە هینی ژیار ژیار هەورامی و ئەوی تریشیان یاور هەورامی تێکستەکانی، ئاوازەکانیشی منی هونەرمەند ڕای شاملە. دوانیشان بادینیە، یەکێکیان ئاوازەکەی هینی کاک نیگار کاملە، ئەوی تریشیان هینی سەمیر زاخۆیی سەمیر زاخۆیی و تێکستەکەشی هینی کاک دڵدار و ئەحمەد حەسەن. ئەم بەرهەمە هینی ڤین پرۆدەکشنە و ئەوان بخۆیان هەموو شتانیان ڕێکخستۆ و دروست کردووە. شش track لە گۆرانیەکان، شش دانیان لە ستودیۆی سۆڵۆ کراوە لە هەولێر و دوانیشیان لە بادینان کراوە، لە دهۆک کراوە. چ جیاوازیت ناو بەراوی بەرهەمی و بەرهەمی تێچووی دە دیابیت؟ جیاوازی وەڵای مەسەلەن ئەدا فەرقی ئەوەیە، مەسەلەن شێوازی موزیکەکە ئەمجارە زۆر زۆر باشترە لە جاری پێشوو و هەر ئەدا و شتیشم مەسەلەن زۆر گۆڕانکارێکی جیاوازم کردووە، ئینشەڵا کە complete بوو جاو کات. هونەرمەند ڕایت وەکو ئاوازدانەر و سەرپەرشتی ڤی سیدی ڕایت لڤێر هەگەر تەدا بۆ دیارکن ئەف سیدی دی کەنگی بدومەهی کێتن و وە چەند زەحمەت ڤی کاری ڤەبرد؟ بەڕاستی زەحمەتی زەحمەتێکی زۆر بوو، لەبەرەوەی نینا دوور بوو، ینی فەرقی لەگەڵەوەی مباشر لەگەڵم باە و دە ڕۆژەکە هاتەوە لە بۆ دەنگدانان، بەڵام پێشی بێتەوە مۆسیقاکەمان مۆسیقمان complete کرد و ئەو ئیشە تەسەوڕ دەکەم لە مدەی 20 ڕۆژ 25 ڕۆژ کە کاری دەنگی تەواو بیدەمینێتە سەر mix و mastering و تەبعەوەوانە وەش کۆمپانیای ڤین پرۆدەکشن بخۆی بۆی شارلسی. بەڵام وەک ماندووبوون ئەمن ئەو جارە لە بەرەوەی تەجروبەی پێشترم لەگەڵ نینا هەیە لە ئەلبومەکەی دیکە، ئەو جارە کەمتر پێوە ماندووبوون لەبەرەوەی دەنگی سەقڵ ببوو، ئیستیعابی مۆسیقای باشترە. ئیشاڵا ئەو سیدیە خەڵک دەبینیتن کە فەرقێکی زۆری هەیە و نینای چەند پێشەک بەرەو پێش دەبا. تا چەند ئاواز داینێ؟ من چار تێکست و چار ئاوازی منە و دوو ئاوازیش هەورامیەکان هەویش هەر هی منە. دوو تێکستەکە یەکیان شاعری خەڵکی خورماڵە کاک یاوەر هەورامی، دانێکیان ئی کاک ژیارە تێکستەکان هەورامیەکان و ئەوانەی دهۆک لەگەڵ کاک نیکار کامل تەنسیقم کرد، ئاوازێکیان هی ئەوە هی کاک نیکارە و تێکستەکەی کاک دڵدارە و گۆرانیشیان تێکستەکەی کاک ئەحمەد حسنی و ئاوازەکەشی سەمیر زاخۆلیە. هەشت ڕاکمان دروست کرد بە هاوکاری ئەوەندەی گروپێکمان تقریبان دروست کرد، توانیمان هەشت تراکی زۆر پاک و بەلەزەت دروست کەین. زۆر سپاسی جەنابتان ئەکەم و زۆر سپاسی بەرنامەی فۆکسیش.